ئەتەوێ خوای گەورە دوعاکانت وەرگرێ؟ زەمانی خەلافەتی ئیمامی عومەرە و سەعدی کوڕی ئەبی وەقاس خۆی ئەکا بە مزگەوتا سڵاو ئەکا تەنیا ئیمامی عوسمان لەوێ جوابی سڵاوەکەی نایەتەوە زۆر ناڕەحەتە بێ ئەچێ بەلای ئیمامی عومەر ئەڵێ ئەوە چی ڕووی داوە جوابی سڵاو نادرێتەوە ئیمامی عوسمان بانگەگرێت و ئەڵێن ئەوە بۆ جوابی سڵاو نەداوت عوسمان ئەڵێ وەڵاهی ئاگام لێ نەبوو ئەوەنە لە خەفەت و ناڕەحەتی و لە فکرێکی قوڵا بووم ئاگام لە سڵاوی نەبوو ئەڵێن بۆچی؟ ئەڵێ بیری ئەو کاتە کەوتمەوە لە خزمەت ڕسول الله علیه سەلات وسلام ڕۆژێ خەریب و شتێکمان فێرکا فەرمووی زکرێکتان پێ ئەڵێم هەرکەس بیڵێ لە دوا ئەوە دوعا ڕەتبوونەوەی نییە ئێمەش چاوەڕێ بووین کابرایەکی عرابی هاتە ژوورەوە سریە پرسیار و شتی کرد بڵاومان کرد و نەمانزانی چی بوو سەعدە فەرمێ وەڵاهی من ئەزانم چی بوو چوومە بەر درگای ماڵۆیان رسول اللە فێری کردم فەرمووی ئەو زکرە دوعای براکەم یونسە لە سکی حوتەکەیە هەرکەس ئەوە بڵێ لە دوا ئەوە دوعا ڕەتبوونەوەی نییە لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين هیچ ئیلاهێکی بە حەق کە شایانی عیبادەت بێت جگە لە تۆ نییە یا ئەڵڵا تۆ پاک و بێهاوتای و منم کە زوڵمم لە نەفسی خۆم کردووە ئەو زکرە بخوێنە و ئەمجا دوعاکانت دەست پێ بکە.